نالی بەیانیتان بەیانی باش باش سڵاو لێ بێ. سڵاوتان لێبێت سڵاوتان لێبێت بەیانیتان باش لە ناوەندەکانی خوێندن یاخۆ ئەو خوێندنگانی کە پرۆسەی هەڵبژاردننی تێدا بەڕێوە دەچێت لە سبینەوە لە دوانزەی دوانزەوە تاکو نۆزدەی دوانزە پشووی فەرمییە بۆ ئەو خوێندنگانە چونکە ئامادەکاری تیادا دەکرێت و کۆمسیۆن لەو خوێندنگانە ئامادەکاری دەکات بۆ پرۆسەی هەڵبژاردن کە لە هەژدەی ئەم مانگە بەڕێوە دەچێت هێشتا بانگەشەی هەڵبژاردن بەردەوامە تاکو 24 کاتژمێر پێش پێش پرۆسەی دەنگدانی تایبەت بانگەشە بەردەوام دەبێت دواتر لە هەژدەی دوانزە کە هەڵبژاردنی گشتی بەڕێوە دەچێت لە ناوەندەکانی خوێندن بە بۆنەی ئەو پرۆسەیەوە لە ناوەندەکانی خوێندن کرا بە پشوو ئێستا لەمڕۆوە کە یانزەی مانگە بەشێکی زۆر خوێندنگەکان داوامیان تێ نەکراوە چونکە دوێنێ یەکشەممە بە بۆنەی ڕۆژی سەرکەوتنەوە بەسەر داعشەوە پشوو بوو سبەینێ کە دوانزەی مانگ دەکات دەست دەکرێت بە پشوو تاکو نۆزدەی دوانزە تەنها یەکشەم دووشەم مابوو پشوو نەبێت بۆیە ئەم دووشەم شیان کردووە بە پشوو زۆرێک لە خوێندنگەکان دەوامی تێدا نەکراوە دیارە پرۆسی هەڵمەتی بانگەشەی هەڵبژاردن لە لە هاوپەیمانی کەرکوکێ زیادمەنە بە شێوەیەکی چڕ بەردەوامە چەند ڕۆژێکی کەم ماوە بۆ پرۆسەکە بۆیە یەکێتی نیشتیمانی کوردستان بە تەواوی سەرکردەکانیەوە لە کەرکوک ئەم بانگەشەیان بە چڕی دەست بەردەوامیان پێداوە. ئاسۆ مامەند سەرۆکی قەوارەی هاوپەیمانی کەرکوک هێز و ئیرادەمانە، ڕێبوار تەها سەرۆکی لیستی هاوپەیمانەکە، کاندیدەکان ماڵ بە ماڵ، کۆڵان بە کۆڵان، بازاڕ بە بازاڕ هاوڵاتیان بەسەر دەکەنەوە یعنی گرنگی ئەم هەڵبژاردنە بۆ خەڵک باس دەکەن گرنگی ئەم هەڵبژاردنە بۆ کەرکوکیەکان ڕوون دەکەنەوە کە ئەم هەڵبژاردنە بۆ بەرژەوەندی لایەن و حزب و هێزە سیاسەکان نییە ئەمە بۆ چارەنووسی کەرکووکە ئەمە بۆ یەکلاکردنەوەی ناسنامەی کوردستانی بوونی کەرکووکە. ئەمشەو ئاسۆ مامەند سەرۆکی قەوارەی هاوپەیمانی کەرکووک هێز ویرادەمانە چەندین کافتریای بەسەر کرد و لەگەڵ گەنجەکان کۆبووەوە لەگەڵ گەنجەکان قسەی کرد. هاوپەیمانیەکە تا دێ پشتیوانیەکانی زیاتر دەبێت. گەنجان، کەسانی بەتەمەن، ژن، من، کچان پشتیوانی ئەم هاوپەیمانیە دەکەن، دڵنیان لەوەی سەرکردەکان دڵنیان لەوەی کە هاوپەیمانی کەرکوک هێز و ئیرادەمانە یەکەمی کەرکوک دەبێت، بۆیە ئێستاش ئەم چوار ڕۆژەی ماوە چ سەرکردەکانی چ کاندەکانی چ سەرۆکی لیستەکە بەردەوام نێو خەڵکن و پەیام و کار و کارنامەی هاوپەیمانەکە دەگەێنە خەڵکی. ئاوات پێم وابێت من کاتم زۆر نییە بە بەرەوەی میوانی زۆرمان بڕۆ ئەمە زانیاریەکانی ڕۆژی کەرکک بوو. دەست خۆش نالی سپاس بۆ زانیاریەکانت زۆر.